حەلبوسی دووەم گورزی گەورە لە بارزانی دەدات و چاوی لە پۆستێکی باڵاشە. نێوانی ئەنقەرە و تەلئەبیب لە لێواری تەقینەوەیە، ناتەنیاهۆ بە دۆزی کورد ئەردۆغان تووڕە دەکات. ئەو سێ خاڵەی بووە هۆی شکستی گفتوگۆی ئەمریکا و ئێران ئاشکرا دەبێت. دوای ئەوەی دوێنێ لە هەڵبژاردنی سەرۆک کۆمار، محەممەد حەلبوسی سەرۆکی هاوپەیمانیی تەقەدوم لەگەڵ بافڵ تاڵەبانی لە هۆڵی پەرلەمانی عێراق بوون، توانیان رێژەی زیاتر دوو لەسەر سێی پەرلەمانتاران بۆ دەنگدان بە سەرۆک کۆمار کۆبکەنەوە و شکستیان بە هەوڵی بارزانی و مالیکی بۆ کۆکردنەوەی یەک لەسەر سێی پەکخەر هێنا و توانیان کاندیدی یەکێتی کە نزار ئامێدی بوو بۆ پۆستی سەرۆک کۆمار سەربخەن، ئەمەش دووەم گورزی گەورەی حەلبوسی بوو لە بارزانی دوای ئەوەی بە ناچاری کاندیدی جێگری دووەمی سەرۆکی پەرلەمانیان پێ گۆڕی. بەگوێرەی زانیارییەکان محەمەد حەلبوسی چاوی لەوەیە پۆستی جێگری سەرۆک کۆمار وەربگرێت، ئەوە بەهۆی ئەوەی لەو خولە سەرۆک کۆمار دوو جێگری دەبێت و ئەگەری زۆریشە پشتیوانیشی لێ بکرێت. داواکاری گشتی لیستێکی بەرپرسانی باڵای ئیسرائیلی ئامادە کردووە، تۆمەتباری کردوون بە جینۆساید و تاوانی دژە مرۆڤایەتی. لیستەکە ناوی 35 بەرپرسی باڵای ئیسرائیلی تێدایە کە بنیامین ناتەنیاهۆ لەسەری سەرەوەیە. کۆی گشتی ئەو سزایەی داواکاری گشتی تورکیا داوای دەکات 4500 ساڵ زیندانییە بەسەر هەموو ئەم بەرپرسانە. لە وەڵامدا ناتەنیاهۆ ئەردۆغانی تۆمەتبار کرد بەوەی کوردەکانی وڵاتی خۆی کۆمەڵکوژ کردووە و هاوکاریی تیرۆر دەکات، ئەمەش توڕەیی ئەردۆغانی گەیاندۆتە لوتکە. هاکان فیدان وەزیری دەرەوەی تورکیا ناتەنیاهۆی بە هیتلەری سەردەم تۆمەتبار کرد و ڕایگەیاند، تۆمەتی بێبنەمای خستۆتە پاڵ سەرۆکەکەمان. سێ خاڵی سەرەکی بوونە هۆی شکستی دانوستانەکانی نێوان ئەمریکا و ئێران لە ئیسلام ئابادی پاکستان. فشاری ئەمریکا بۆ وازهێنانی ئێران لە دۆسیەی ئەتۆمی و ڕادەستکردنی کۆگاکانی یۆرانیۆمی پیتێندراو. دووەم، ڕەتکردنەوەی ئازادکردنی داراییە بلۆککراوەکانی تاران لە شەش وڵاتدا لەلایەن واشنتۆنەوە. سێیەم، کردنەوەی گەرووی هورمز بەبێ هیچ مەرجێکی پێشوەختەی ئێران. ئەم خاڵە چەقبەستووانە بوونە ڕێگر لە گەیشتن بە ڕێککەوتن. ئێستا ئاسۆی پەیوەندییەکان لێڵە و ئەگەری هەڵکشانی سەربازی زیاتر بووە، چونکە هیچ لایەنێک ئامادە نین سازش لەسەر داواکارییە سەرەکییەکانیان بکەن کە پەیوەستە بە ئاسایشی نەتەوەیی و بەرژەوەندییە ستراتیژییەکانیان لە ناوچەکەدا.